سەدانەکەی کازمی بۆ هەرێمی کوردستان تەنها لە واچی ڕێکلامێ بێت چونکم لەبەرەوەی بێمە پێمان خۆشە شتێ بۆ میلەتی کوردکە بەڵام ئەوانی تر چیان کردووە ئەمیش هەرەواکات باوەڕ ناکەم چێکی لەدەست بێت چونکم لەبەرەوەی هەموویان یەکشتن هەموویان تەنها بەرژەوەندی خۆیان لە پێش بەرژەوەندی میلەتەوەی میلەتیش بۆ خۆی ماوەتەوە هیچ هیچ گۆڕانکاریکی بەسەران نەهاتوو نەما ئاش هەیە نەموچەی خەڵک بە وەکو پێویزە درێت نە ئیش و کار ماوە هیچ شتێک نەماوە لە جێ خۆی هیوادارم ئیسفادەی هەبێت بەڵام بەخوا منیش هیچ ئومێدەکەم پێی نییە.